ئەو تانکەرانەش کە دێن ئەوانەی کە ناسراون و زۆر دەتوان بڵێم زۆربەی ماڵە دەوڵەمەندەکان وەریگرتووە هەژارەکان وەریان نەگرتووە. بەداخەوە هەژار دەنگی ناڕوا مەگەر خوا بەخۆی فریا و میللەتێک بکەوێت دەنا دەستمان لێ شوردون لەو دەسەڵاتە. زمانی بەحس چی زۆر بوو نەفت زۆر بوو ئەوی لە هەموو شتێکی کمتر بوو نەفت بوو ئەلعانەکەش نەفتیان کردی تا ئەشڕوبی خەستەخانەی. باوەڕ بکە ڕۆژ نییە 20 نامە بۆ من نێ کە دەڵێ یەک قەترە نەوت نییە لە ماڵی ئێمەدا. لە کاتێکدا داهاتێکی زۆر لە دەڤەری بتوێن و پشدەر کۆ دەکرێتەوە، ئەی بۆچی ئەو داهاتە بۆچی خزمەتی خەڵکی ناکرێت؟ جاران دانگ و بەنزین بە قەترەیە کارەبا بە چرکەیە، بەڵام ئەوە هەر ئەو سەردەمەیە. خەڵکی دەوڵەمەند و ئەوانە و خەڵکی فەقیریش لە ڕەسەرەی دەگری لە سپەینێوە حەتتا هێوارێ بەرمیلی ئەها وەرە جا بۆ پرسیار لە من دەکەی بڕۆ تەماشای بەرمیلەکان کە بزانە چەند بەخوا 20 ڕۆژە بەرمیلانە لێ دارناوە. بە حەقەت خەڵک ئەمڕۆ داوای نەوت دەکات کە مافێکی زۆر زۆر سەرەتا لەبەرەوەی لەسەر کانگای نەوت دەژین بەداخەوە دەسەڵات لە ئاست داواکاری خەڵکدا کەڕ و کوێرە و نابیستێ نازانین چ ئازارێکی باسکەین هیوادارین داوای مافی سەرەتای خەڵک جێبەجێکەن بەردی گەورە ناون. وەڵی نییە نەفتێ وەرگین ناوەڵا چی بداتێ ئەرێن بەرمیلە نەفتەک دێ حکوومەتی ناوەندی ئەنێری حکوومەتی بەغدایە ئەویش لەو لەو وەرگرتنەی لەو بەرمیلەی دوو جار حەرەچ هەرەچی حەفتا زیاد لێستێنی هەرەکە دیشت جلیکان و نیوەشی لێ ئەگێڕیتەوە ئەوجا بەرمیلەکەی وەرەگری. خەڵک ناتوانێت ماڵەکانی گەرم بکاتەوە ئێمە کەمپینێکمان ڕاگەیاند بوو بۆ چەند ماڵێک نەوتمان دابین کرد بوو لە بەرەوەی کە حکومت چەند ساڵێکە نەوتی دابەش نەکردو باوەڕ بکە ڕۆژ نییە 20 نامە بۆ من نێ کە دەڵێ یەک قەترە نەوت نییە لە ماڵی ئێمەدا کەوابێ دۆخەکە لەو پەڕی خەراپیدایە. سێ ساڵە نەوت نەهاتووە کە چێسا تانکیەک دێتەوە دنیا خەڵک لێک کۆ دەبێتەوە لەبەر نەوت نەوت ڕۆژانە 600 هزار بەرمیل نەوت لە هەرێمی کوردستان بەرهەم دێت بەرمیلت بە چەند پێ دەفرۆشێتەوە بە 103 هزار حکوومەتی هەرێمی کوردستان نەوتێک بە سعرێکی زۆر زۆر هەرزان بە وڵاتانی دراوسێ بە تورکیا دەفرۆشێ لە کاتێکدا ئەتۆ ژێرەوەت نەوتە دەوروبەرت هەموو نەوتە نەوتت بە شایستە نازانن. حکومەت بە وەکو فێڵێک تانکەرەکان تانکەرەکان دابەش دەکات بەسەر شارەکاندا بۆ ئەوەی بۆ ڕازیکردنی دڵی هاوڵاتیان ئەمەش وا دەکات کە خەڵکێکی زۆر بێبەش بێ لە نەوت و ئێستا چەندەها ماڵ چەندەها هاوڵاتی هەیە کە لە نەبوونی لە نەبوونی بێنەوتیدا بەتانی دەکەن بە خۆیاندا و جگە لەوەی بەگشتی سوتەمەنی خراپە وەر تۆ نەکەرنەوت بەنزین بگرە غاز بگرە هەمووی جاران دانگ و بەنزین بە قەترێ کارەبا بە چرکەیە بەڵام ئەو هەر ئەو سەردەمێس. نەخێر ئەو دەزانی ئەگەر حکومەت مەقسەدی بێت چۆن چا دەبێ من سەر بلێ من سەد لتری نەوتم هەیە ئەو سەد لترەی بداتە بەنزیخانەکان بەنزیخانە ئەمن بچم لەسەر بەنزیخانەی حیسەی خۆم وەربگرم و نە سەرەی بگرم و نە چ بکەم ئەگەر دەیوێت چابێ دەبێ ئەهوا بێ ئەگەر ناشی چابێ بە کەیفی خۆ هەندێک دەچن وەردەگرن و بایعەیە چووە چار بەرمیلی هیناون ئێستاش بایعەکەی خۆی تەواو نەکردوە چار تانکی وایە پێنج تانکی هیناون ئێستا بایعی خۆی تەواو نەکردوە ئەوجا دەبێت بچی جارێکی کەش بێنیتەوە ئەوە نەوت ئەوە تەوزع ناکرێت نەوت دەتوانی لەسەر بایع تەوزع کرێت.